حوت کرێکاری ئافرەت کارکی پاکردنەوەی تاکنە خشخانێکی تایبەر با ئافران و منداابوننیان لە سەرشانە لە دەڤی کرمیان لە ڕێگەی کنالی ڕێگاوە داوای زیادکردنی موچەکانیان دەکەن و بستەوە دەکەن موچی ئەوان تنیاسی 150هزار دینارە و بەشی هیچ ناکات.لامان 500 هزارمان پێدە 500 هزار دکرەوە هە هزارگە ئایش ئە خۆمانیمەصر مانگەرگە. مەەررفی دە خۆمانە نان خواردن چای خواردن؟

ئە ن 6 نی بۆ یکی نیتە سەرپەرشتیاری ئەو کرێکارانە لە نەخۆشخانی شرید شەرینەکەی بۆ ئافرەتان و منداڵ بوون ئاشکای دەکات ئەوان هەولی زۆریان داوە بۆ ئەوەی موچێ و کرێکارانە زیاد بکرێ بەڵام هەوڵەکانیان بێ سوودبووە. زۆر قسەمان کو لەڵی بووجێ حکومت ع نناکەلەوە زیاتر هەم ناگرێ ببتوان ئەم پارەیەتە زۆری کە نبووەوەڵکاریی تا بەس هەر پارری لە حکوەت وەرەکەی. ڵا هەموو ئیشەکەنا یعنی ئماسا پاکۆکردن پاکۆخوێنی مەرش لەسەر ئمەیە ومەدبقاوههاانە لەسەر کۆمپانیایتەە بەس هەر یعنی ئەمە هینەگەێتی ئەمە مامە حوت کرێک کارمانه بەشێکی بەرچاو لە ئافرەتانە تەمەێکیان کردو گەیشونەە پاییزی تەمنەن هاوکات توانای کارکردیان نەماوە بەڵام سەختی ژیان ناچاری کردوون کە شام بدە بەرکار.